پێشوەرگرتنی ئەو کارتە بە گرنگ دەزانن تا مافی بەشداریکردنیان لە هەڵبژاردنە پەرلەمانیەکەی داهاتوو زامن بێت و داواش دەکەن هاوڵاتیان بە مەبەستی وەرگرتنەوەی سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن. دوای ئەوەی لە چەند ڕۆژی ڕابردوودا کارتی ئەلیکترۆنی دەنگدەرکە بە فاکتەرێکی گرنگ بۆ ڕێگرتن لە ساختەکارەکانی هەڵبژاردن دانەدرێت، گەیشتە شاری کەرکووک. لە ئێستاشدا ئەو کارتانە گەشتۆتە ناوەندەکانی تۆماری دەنگدەران و بڕیارە ڕۆژی سێشەمە چواری دوو بەسەر دەنگدەرانە دابەش بکرێت. هاوڵاتیانی ژوورگرتنی ئەو کارتە بۆ بەشداریکردنیان لە هەڵبژاردنەکان بە مافێکی ڕەوای خۆیان دەزانن و داواش دەکەن هاوڵاتیان بەپەرۆشەوە سەردانی بنکەکانی تۆماری دەنگدەران بکەن بۆ وەرگرتنی ئەو کارتانە. وادارم خەڵکی بڕۆ ئەو کارتە ئەلیکترۆنی وەرگرێ بچێ بەرەو دەنگدان. کارتە گرنگی خۆی هەیە، ڕێگرێ لە سەختەکاری. هیوادارم هەموو کەسێک بڕۆ ئەو کارتە وەرگرێ و دەنگی پێبدە. ئاواکارم لە خەڵکی شاری کەرکووک لە هەموو هاوڵاتیان بتوانن بچن بەرەو ئەو کارتەی کە مافی خۆمانە کارتی دەنگدانە، کارتی ئەلیکترۆنی. ئەم کارتە ئەمە من وەک خۆم شەخسی خۆم ئامادەم نەک پەنجێ ئەگە دە پەنجە بێ بتوانم دەنگی پێبدەم. من وەکو هاوڵاتیەکی شاری کەرکووک پێخۆشحاڵم بەو کارتەی ئەو کارتە ئەلیکترۆنیەی کەوا ئێستا لەم مەرحەلەیەدا کە تۆزیعێکن بەسەر هاوڵاتیاندا و پێویستە لەسەر هەموو هاوڵاتیەکی کەرکووک و هەموو کوردستان و عێراق کە بتوانن ئەو کارتە وەرگرن و بچن بۆ سندوقی دەنگدان و بە خۆشحاڵیشەوە زۆر شتێکی باشە بۆی تەزویر و شتی تیانەکرێت. ڕۆژنامە نووسێکی ژوورگرتنی ئەو کارتە لەلایەن هاوڵاتیانەوە بە پێویست دەزانێت تاکو لەو پرۆسە گرنگ و چارەنووسسازەدا بەشدار بن و مافەکانیان نەفەوتێت. دیارە کارتی ئەلکترۆنی دەنگدار ئەوی کە بە عربەکە پێوترێ پیتاقەت ناخب ئەلکترۆنیە سیستەمێکی نوێیە و بۆ یەکەم جارە لە عێراقدا لە پرۆسی هەڵبژاردن بەکاردێ. ئاماج لە بەکارهێنانشی ئەوە لەوەدایە کە ڕێگری لە ئەنجامدانی ساختەکاری بگرێ. بۆیە گرنگە هاوڵاتیان و ئەوانەی بە تایبەت کە مافی دەنگدانیان هەیە بچن بۆ وەرگرتنی ئەم کارتە ئەلکترۆنی. هەر سەردەمە و ڕۆژێک جۆرە خەباتێکی نوێ دێتە ئاراوە بۆ پاراستنی خاک و نیشتیمان. لە ئێستاشدا سەردەمی خەباتی دیموکراسی و هەڵبژاردن دیارترین شێوازی خەباتی سەردەمە و یەکەم هەنگاوی ئەم خەباتەش وەرگرتنی کارتی ئەلیکترۆنیە بۆ زامنکردنی مافی هاوڵاتیانی دەنگدەر تاکو بەشدار بن لە پرۆسەی هەڵبژاردن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بەڕێوەبەرایەتی فەوجەکانی پاراستنی دامودەستگا حکومیەکانی شاری کەرکووک بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرایەتی تەندروستی کەرکووک و بە مەبەستی